بەناوی خوای گەورە میهرەبان سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی بەڕێز بەرنامەی پەروەردەی تایبەت خۆشحاڵم وەک بەرنامەی پەروەردەی تایبەت ئەو شۆڕشی هۆشیاری دەستمان پێکردووە بۆ ساڵی سێیەم بەرنامەی پەروەردەی تایبەت بەرنامەی تایبەتی دەبێت بۆ هەفتەی هۆشیاری ئۆتیزم لە دووی چواری هەموو ساڵێک لە سەرانسەری جیهاندا بە هەفتەی هۆشیاری ئۆتیزم ناسراوە. ئۆتیزم ئەو حاڵەتەیە کە بەهۆی جیاوازی کارکردنی مێشکەوە جیاوازیەک دەخوڵقێنێت لە ڕەفتار و لایەنی زمانەوانی و لایەنی کۆمەڵایەتی. خودی ئۆتیزم بە واتای خود تەنیایی. ئایا ئەم تەنیاییەی ئۆتیزم دەکرێت بەهۆی پاڵپشتی خێزان، خێزانێک کە بە بەرنامەڕێژی ئیش لەسەر کەسێکی ئۆتیزم بکات بتوانێت ئەم گرفتانەی کە هەیەتی بە ئاسانی تێیان پەڕێنێت. ئیمڕۆ دایکێکتان پێ دەناسێنم کە نموونەی ئەو دایکانەیە دڵنیاین لەوەی کە شەوانێکیان تێپەڕاندووە بە بێ خەو و ڕۆژانێکی زۆر هیلاکیان تێپەڕاندووە بەڵام بە هاوکاری خێزانەکەی توانیویەتی بە شێوازێک ئیش لەسەر منداڵەکەی بکات کە بتوانێت ژیان کردنێکی ئاسایی بکات و کە چاودێری بەردەوامی وردی نەوێت. دایکان هەمیشە نموونەی پێشەنگ بوون، دایکانی ئۆتیزم و دایکانی منداڵانی خاوەن پێداویستی تایبەت نموونەی خۆشەویستی، نموونەی ئارامییەکی تەواو و بێ سنوورن و نموونەی چاودێرییەک و تێکۆشانێکی بەردەوامن. ئیمڕۆ لەگەڵ هەڵاڵە خان، لەگەڵ کاکە شەهرام کە دایک و برایەکی گەنجێکی ئۆتیزمین باس لەوە دەکەین ئایا لەم هەرێمەدا هیچ هیچ شتێک کراوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە تاوەکو بتوانێت چاودێری گەنجێکی ئۆتیزم بکات ئەو گەنجە بەو واتایی کە ئایا هیچ سیستەمێکی تۆکمە و پتەو هەیە کە بتوانرێت لە چوارچێوەی سەنتەرەکانی ڕاهێنانکردن بتوانێت بەهرە و تواناکانیان بدۆزرێتەوە یاخود هیچ ناوەندێکی ڕاهێنانی ئەکادیمی و پیشەیی هەیە بتوانێت سوود لە توانای گەنجانی ئۆتیزم وەربگرن. درێژەی ئەم بابەتە لەگەڵ هەڵاڵە خانمان باس دەکەم و فەرموو لەگەڵمان بن. هەڵاڵە خان سڵاوی خوای گەورەتان لێ سڵاوتان بێت. لێ بێ دەستان خۆش بێ. خۆشحاڵم کە وەکو دایکێک وەکو تێکۆشەرێکی بەردەوام کە لە پێناو بەرەو پێشبردنی کاکە جوانەکەمان لەگەڵمانای. سەرەتا ناسانێکی ئەوەم بۆ بکەی کە کاکە تەمەنی چەندە و وردەکاریەکمان بۆ بخەیت ڕوو جەنجە چین لای دەستان پرسیارەکان. خۆش بێ. یاخوا سەلامەت بن. خوای گەورە جەزای بەخێرتان باتەوە. یاخوا سەلامەت بن. من دایکی کاکە شاڵاوم شاڵاو تەمەنی 14 ساڵە ئێستا حالیەن حاڵەتی ئۆتیزمە لە 19 سی 2013 دایک بووە حالیەن ئێستا لە ماڵەوەیە چونکە بەهۆی ئەم زروفی کێشەی قەیرانی جەنگ و ئەم بابەتانەوە کە قوتابخانە نییە و سەنتەرەکانیش نییە هەتاکو پێش ئەمە لە سەنتەری کارەزەوەشەکە بەردەوامی هەبوو لەواچێت ڕەنگ بێ لە مانگی شەش و ئەوە گەر بەردەوام بێ بڵێین ئیزنیان بن چونکە سەنتەری کارەزەوەشکیش ئەو ناتوانیان هەیە یعنی تا دوانزە تا سیانزە ساڵ منداڵ ئەگرنە خۆ. تەمەنی چەندە کاکە شاڵاو؟ بۆ 14 ئەچێ. بۆ 14 دەچێ. زۆر باشە. کەواتە ئێمە دەبێ باس لەوە بکەین کە لە دوای دوانزە ساڵ یان مادەم وا کاکە شاڵاو لە دوای 14 ساڵ هیچ سیستەمێکی بەڵێ. بەردەوام بۆ پەرەپێدانی تواناکانیان بۆ دۆزینەوەی تواناکانیان نییە ئێوە وەکو خێزان وەکو دایک کە بەردەوام دەتبینین لەگەڵی بەردەوام تێدەکۆشی لە پێناویدا هەوڵ دەدەی بۆی بەرەو پێشچونێک ببین بەڵام سەخت نییە کە بۆ نمونە نە هاوکاری حکومی هەیە نە هاوکاری پاڵپشتی هۆشیاری کۆمەڵایەتی هەیە. حەتمەن وایە من ئێستا بۆ نمونە خۆمە لە ماڵەوە بە کەنێک کولوپل ئیستادە ئێمە ڕاهێنان بە کاکە شاڵاو ئەکەین بەڵام خێزان ناتوانێت ببێتە ڕاهێنەر چونکە تۆ ئیلتیزاماتی ترت هەیە دوای ئەو مناڵە دایکەکە یان باوکەکە وەکو ڕاهێنەر نابینێ وەکو باوک و وەکو دایک ئەیبینێ لەبەرئەوە هەنێ جار هەیە بە قسە و ناکا بەڵام قەدر ئیمکان ئێمە توانیومانە لە ماڵەوە بە کۆمەڵە بابەتی سادە ڕاهێنانی پێ بکەین و سیستمی بەرنامەی خۆمانمان وا داناوە کە ئیلتیزاماتی تیا بێ بۆ نمونە بانێن ئێمە زوو هەڵەسین شەوان زوو ئەخەوین سیستمی خۆراکمان مەزبووتە بزانی چی ئەیتە مناڵەکەت ئەجا پێویستمان بە هۆڵی وەرزشی هەیە بە ملەوانگە هەیە من حەزەکەم بیبەم و ئەزانم کوڕەکەم بەهرەی ملەوانگەی مەلەوانی هەیە بەڵام هیچ مەلەوانگەیەک نابین شک نابم کە حداقل بەس بۆم تەرخانکە نەک پارەکەش بڵێن بێبەرامبەر بێ من خۆم پارەکە ئەیەم بەڵام نییە ئەم متەوەفر نیە بۆ ئێمە ئەم بابەتانە سیستمی خواردن پێش هەموو شتێ زۆر ئەساسە کە تۆ بزانی مناڵەکە چی پێ ئەی بۆ ئەوەی کە خەوی مەزبوط بێ کە تۆ پێ مناڵەکەت خەوی مەزبوط بێ بێ خواردنێکی تەندروستی بیتێ ڕەنگ بێ ڕۆژ نێن دوان نا بە پێی کات ئەو مناڵە فێر ئەبێ ئەو خواردنە تەندروستیانە حد الامکان ئێمە هەموومان. فێر نین هەموو خواردنێ بخۆین بەڵام حەدی ئیمکان ئەو خواردنەی کە زەرەرمەند نییە با ئەمە بخوا چونکە ئەو کاتە تیەکات ڕێژەی فرە جوڵەیی کەمتر ئەکاتەوە کە خەوی مەزبوط بوو ئەو کاتە زووتر تەرکیزی باشتر ئەبێ زووتر حاڵەتەکەی کۆنترۆڵ کۆنترۆڵ ئەبێ ئێمە وەکو کاک لەگەڵ کاکە شاڵ هرامە وەرزشی پێ ئەکا کاکە براکەی ئەیبەینە پارک بەڵام ئەمە کافی نییە لەبەرئەوەی من کوڕەکەم سەیرەکەم لە ماڵەوە هەنێ جار بێزار ئەبێ منیش ملتەزمم بە کۆمەڵە بابەتی تر لە ناو ماڵ هەروەها براکەی عەینەشت پێویستیان بە کوێ هەیە بە سەنتەرێکی پیشەیی هەیە ئەو مناڵانەی کە بتوانن خوێندن بخوێنن لە قوتابخانە من ئەڵێم قەیچەکە با بخوێنن بەڵام وەڵای کە مناڵێک سا من کاکە شاڵاو پێیان ناپەرمم بیبینێرمە قوتابخانە لەبەرئەوەی ئەزانم ئاستەکەی چۆنە. بۆ قۆناغی ئەکادیمی نابێ وایە؟ ئەبێ بنرێتە سەنتەرێک بڵێین بەهرەکەی چیە من ئەڵێم کوڕەکەم بەهرەی منە با نهێ ئەگەر سەنتەرێکی ئەکادیمی هەبێ تەبعەن ئیشی لەسەر ئەو ئەکرد لەسەر ئەوەی کە ئەو ناڵە پەرەی پێ بێ بە ئەو بەهرەی کە تایەتی ئێمە لە وڵاتی ئێمە مامۆستا گیان سیستمەکان لەو دەقەی کە ئۆتیزم تەشخیص کرا پەیڕەوێکی دەستوری یاسایی ناو پەرلەمانمان نییە تایبەت بە ئۆتیزم هەتا بەرنامەیەکی داڕێژراوی قانونی هەبێ ئیشی لەسەر کرابێ لەبەرەوە ئیشەکان هەمووی پەرەپروزە کراوە یانی لاموبالات کراوە تێگەی بۆیە من ئێستا هیچ کاتێ داوای داوا لە لایەنی پەیوەندیدار یانی حکومەت ناکەم لەبەرەوەی لە ڕەچەڵەکەوانێ ڕەگوڕیشێکی چاکیان بنیات نەناوە هەتا کە من دڵخۆش بم داواکاریکم هەبێ لەسەری ئەگەر کەم و کورتێکیش هەبێ قەینا بەڵام هەر نەکراوە لە دەستوری یاسای 22 ساڵی 2011 کە باسی خاوەنپەرستی تایبەت ئەکا کوردن بە هەموو بابەتەکانەوە باسی تایبەت بە تایبەتی باسی مناڵ ئۆتیزمی هەر نەکراوە نەکراوە تێگەی ئەی باشە تۆ ئەبێ هەمووی فەرقەکە ئەمە شیفۆزینیایە ئەمە ADHD ەیە ئەمە بیرکۆڵە ئەمە ئۆتیزمە ئەبێ بەشەکان جیاکرێتەوە قانون و یاسای خۆی هەبێ ئەمانە چیان بۆ بکرێ وایە لە هەمووی تێکەڵ کراوە هەر ئۆتیزمی هەر تیا نییە جارێ لە هیچ بابەتێکە من مەسەلەکە وەنی کە بڵێ ئیلا ممکن بێ مناڵەکە موچە هەبێ کە حەقی خۆی خۆیەتی ئەی لە ڕووی ئەوەی کە تۆ وەکو کەسی بەڕوان تر نەکردووە لە وڵاتانە هەموو خاوەن تایبەت ڕقم یەکن وایە ئەنجا ئەوانی تر ڕقم دوون کاتێک کە حکومەت کە لایەنی پەیوەندیدار لە ئەوەڵەوە منی کرد بە ڕقم مناڵەکەی منی کرد بە ڕقم یەک بتەنێتێ خێزان خۆی ملتەزم ئەبێ دڵخۆش ئەبێ ملتەزم ئەبێ بە مناڵەکەی و ئەنجا کۆمەڵگەش ملتەزم ئەبێ بە مناڵەکەی. لای کاکە شەهرام کاکە شەهرام سڵاوتان لێبێ. سڵاو لێبێ سپاس دەکەم بۆ دەرفەتەیە. یاخوا سەلامەت بن. زۆر زۆر خۆشحاڵم بۆی کە وەکو برایەکی باش دەتبینم لە سۆشیال میدیاکە بەردەوام پشتگیری کاکە شاڵاو دەکەی تۆ پێم بڵێ وەکو بەرپرسیارێتیەک دەیبینی کە دەبێت پشتگیری و بەو جیاوازیەوەی کە کاکە شاڵاو هەیە قبوڵی بکەی یاخود سۆز و خۆشەویستیە؟ ڕاستە پێ بڵم بەڵێ خۆمە کاتێ شاڵاو بێزار نییە بەتەنیایە بەڵێ ئەڵم بە دۆست یاری گەڵ یاکەم یاریشتە گەڵ یاکەم باش دوای کە شێ زۆر ناخوا شەوەکی چاوەڕێکم کە ئاخوانەکە تۆسە هەیە سووتێ لەناو مەعدەیە دوای لە ڕێسرشی پێەکەم ئا 20 دقیقە یە نوی ساعتێ چونکە کێشەکە کەم بێتەوە وانجاکی دایکم جارە ئەڵێ ئەتوان تۆز بگەڕین لە دەرەوە لە حەوشەیە مامە لە خۆمان لە گەنسیتیە هەموو جارێ ئەیگەڕێنم ئەگم مارکێت شتێ بۆ یەکڕم جاجارێ بە قسەی خۆش پێڵم کە بچم بۆ ماڵەوە جاجارە بە زۆر ئەمنێر بۆ دوکان. زۆر باشە یاریش چی وا قبوڵی دەکا بە تایبەتی هەست دەکەم ئەها مەساج کردن و دایکت باسی کرد کە شوشتن و یعنی شۆرین و شتی وای تۆ بۆی دەکەی بەو شێوازە قبوڵی دەکە پێی خۆشە مورتاحە لەگەڵت وایە؟ ئەرە واللە ئەی چۆن. زۆر باشە ئەی چیکە چیکەی لەگەڵ دەکەی بۆ نمونە ڕاهێنان و شتی ڕۆژانە لە ماڵەوە؟ وەڵ جارجار لە مشکی خۆمە کەراسی پێکەم ئەوێ شتێکی جیاوازی ریاضی پێکەم بە عەقڵی خۆمەوە. بەڵێ. تۆز زەحمەتە کە زۆر بیری یەکەم کە چی ریاضی پێکەم چونکە زەحمەتە خۆی سەخت لە خۆی ناکە زۆر. ڕاستە. واتە بیرێکم کە چییە چی سوودی هەیە کە رازی پێەکەم. بەڵێ. ئەتر لە مشکم بدەر یەکەم ئەوە بەکاری سریانم زۆر باشە بۆسکی یە بۆ بەشتی یە بۆ قاچی ئەستە من چوار جیاواز سریاسی گڵیاکەم زۆر باشە دەستی یاگرم یعنی دانی یەشێنم دەستی یاگرم هەڵیەزانم نایشمەوە بۆ قاچی ئەوە بۆ قاچێکی کە گورج گۆڵ بێ تۆزای چاوەرگەی کەم کەم بێتەوە. ماسولکەکانی بەهێز بن. بەڵێ. بەڵێ زۆر باشە جا مادەم وا لەمەو دوا ئەگەر هەر جۆرە سیستەمێکی ڕاهێنانکردن ویست بوو من بۆ ئەوە لە خزمەتدام دەتوانم سیستەمێکی ڕاهێنانی جێگیر پتەوت بۆ دابنێم بۆی لە ماڵ ئینشاڵڵا هاوکاری بی باشە وەڵای خۆم لە دەورکێ بەخسنم بەڵێ حەزەکەم ئیشەڵە گەورم حەزم گەورێک دانم گەورێک دایم بۆ مناڵەکان فڕیان فێرکەم ئینشاءاللە ئەنجاگەی زۆر باوەڕ بە خۆمەکەم کە بەم کەسێک کەسێک سەرکەوتوو حەزەکەم بچم بۆ وڵات بچم دەرەوەی وڵات بەڵێ سەربەستی کوردستان بەرزکەمەوە إن شاء الله إن شاء الله مامۆستا باس لەوە بکەین کوتمان خەمساردییەکی زۆر هەیە کە حکومەت بە جدی بۆ منداڵانی ئۆتیزمی خوار دوانزە ساڵیش هیچ پلانێکی وای نییە کە بڵێ بۆ لە سەد لە سەدی تەواوی ئەو کەسانەی کە تەشخیص دەکرێن بۆی کە ئۆتیزمن ئیستفادە لە سیستەمی ناو سەنتەرە حکومیەکان بکات بەو بەو شێوازە نییە هەتاوەکو پلانێکی ئەوی هەبێت کە گەنجێک لە سەروی دوانزە ساڵەوە بتوانێت لە ناوەندێکی پیشەیی جا ئایا پیشەیەک فێر بکرێت یاخو وەکو کەسێکی ئەکادمی لەناو بوارەکەدا ئیش بکات تۆ هەست دەکەیت کە بۆ نمونە لە منداڵی خۆتەوە سێر بکەیت بۆ ئەو تەمەنە چ شتێک زۆر زۆر پێویستە هەنگاو بندرێ لەلایەن حکوومەتەوە یانی ئەوەی کە ئەوەی بکەرێ بەڵێ. شت ئەگەر پێش هەموو شتێک سەنتەرێکی وەکو چۆن بڵێی ئەبێ سەنتەرێکی ئا بەو شێوازە بێ یەکەم شت ئەبێت جارێ پێش هەموو شتێ باسی ئەو تەشخیسەشمان کرد تەشخیسی ناوی ئۆتیزم ئەبێ لیژنەی تەشخیسەکە بەسەن لەو بەشە بێ ئەو لیژنەی تەشخیسە کە مناڵەکەی بۆ ئەبەی کە ئەڵێ ئەمە ئۆتیزمە پێویستە شەش مانگ جارێ ئەو مناڵە ببینێتەوە نەک ئەبڵێ ئەگرابی ئیتر نەیبینێتەوە بۆ بۆی بزانێ ئایا گۆڕانکاری جارێ دروست بووە لە مناڵەکە یان لە هەمان ئاستە ئەنجا بینێرێتە یەکسەر بۆ لای دکتۆری خۆراک هەر لەناو ئەو سەنتەرە دکتۆری خۆراک مناڵەکە ببینێت ئەم مناڵە پێویستە ئەم دایک و باوکە چ شتێکی بەنێ ئەنجا ئەو کاتە بەپێی ئاستی مناڵەکە ڕاهێنانی پێ بکرێ ئاەتی ڕاهێنانەکان چییە بەپێی ئاستی جۆری حاڵەتەکە ئێمە حاڵەتی مامناوەندمان هەیە قورسمان هەیە سوکمان هەیە بەڵێ ڕێژەی ڕێژە نییە بەڵێ ئۆتیزم لە بوارەکەیا سەیرێکی بزانی ئایا بەهرەکانی چییە مناڵە ئەبێ بە پێی بەهرەی ئەو مناڵە حەز بە چ شتێ ئەکا گۆرانیە مۆسیقایە هەڵپەڕکێیە چوزانم سەیرانکردنە ئێستا هەیە حەزەکە بەس بۆ گەشتی گەشت ینی حەزەکە بۆ ناو سروشت و لە دەرەوە هەیە حەزی لەگەڵ حیواناتە لەگەڵ گیانەوەرەکانایە هەیە حەزی لە مەلەکردنە هەیە حەزەکە بەس ئەوەیە کە دوورە پەرێز و دانیشی ئەویان ئەویان بەجا ئیشی ئەبێ لەگەڵا بکرێ باشە هەر یەکە و جۆرێکە کەواتە ناتوانانی هەموو مناڵەکان بە یەک جۆر من بڵێم ڕاهێنانی پێ ئەکەم باشە بەس من ئەڵێم ئەگەر سیستمێکی خۆراک پێش هەموو شتێک دکتۆر لەگەڵ تا بەردەوام بێ من شەش مانگ جارێ ئەبێ ئەم مناڵە دکتۆر بێ بەرامبەر بیبینێتەوە نەک بڵێم کۆڵێ پارەی تیا سەرف کەم و هەموو جارێک و دوایش نەگەمە ئەنجام دوایەوە عیلاج نییە بۆ مناڵی ئۆتیزم کێشە ڤیتامینەکانیان هەیە چونکە ئەوان هەموو شتێ ناخۆن ئەتوانی تۆ ڤیتامینی چی پێویست بێ بیدەیتێ بەڵام بڵێی وەڵا من ئەم دەرمانەی ئێمەیە بۆ ئۆتیزمەکەی چاکە بێ چاک نابێت بەس ڕاهێنانە ئەمان هەموو کاتێک دەبەر چاوێ شتەکە دووبارە بکەرەوانێ من زۆر جار شاڵاو هەنێ شتم پێ نەوتو بیکە بەڵام ئەوەنە لەبەر چاویا کردوومەتەوانێ خۆی فێر بووە یەکی مەسەن بۆ نمونە من بەرگە سەریندا ناگرم ئەی شۆرم سێکەم بەرگە سەرینەکان دا ماڵانی هەم بڕ بووی شۆرە یعنی ئا لەبەر چاویا چەند جار دووبارەی کەرەوە ئەبێ سەبرت هەبێ بە ڕۆژ و دوو ڕۆژ ئەمە ناکرێ دوای ئەوە تۆ ئەمە مناڵی ئەمە ئەمە خوای گەورە یاریتی پێ و چونکە تۆ جیاوازی ئەتوانی ئەم ئەرکە بخەیتە سەر شانە ئەبێ زۆر دڵخۆش بی بەوەی کە ئەرکێکی قورسە بەڵام دیارە من ئەم هەموو خەڵکەی هەڵبژێراوم هەڵبەتە خۆشەویستم خوای گەورە پێش هەموو شتێ لەبەر ئەوە چیەکە متەفائل ئەبم هەوڵ ئەیەم بەرنامە ڕێزی بکەم بۆ ژیانم چاو لە قسەی خەڵک ناکەم بزانم چ شتێ باشە بۆ مناڵەکەم وەڵاهی دایک و باوکەکە باشترین دکتۆرن چونکە تۆ ڕۆژانە ئەگەر دیقەتی مناڵەکەی خۆ بی ئەزانی مناڵەکە چی پێویستە چی پێویست نییە چ گۆڕانکارێکی تایە بەچی بەتاقەتە بێ بەچی دڵخۆشە بێ بەچی بێزار ئەبێ ئەبێ لەگەڵ یا بەبەردەوام ببە من ناڵێم خۆ لە هەموو شتێ بکە بەڵام ئەتوانی خۆشە لە کۆمەڵە سەلاوێکەکان بکەیت بۆ نمونە هەنێ قسە و باسە و هەنێ هەنێ شت کە ئیستیفادەی نییە بۆ تۆ کات تەرخانکە بۆ مناڵەکەت و بۆ خێزانەکەت ئەو کە ئەگەر تۆ ئیلتیزاماتی کاتت هەبوو بەرنامەڕێزیت هەبوو سیستمی خواردنت مەزبوط بوو ئەنجا ژینگەیەکی لەبار بۆ مناڵی ئۆتیزم زۆر ئەساسە یعنی ئەبێ لەبەرچاوی ئەو مناڵەیە مەڵێ ئۆتیزمە نازانێ شەڕ و مەعرەکەی کێشە خێزانەکان خەنە ئەو لاوە باشە ئەبێ ئەم باوک و دایکە ئەونە لێبوردە بن ئەمنە متفاهم بن بە خاتر مناڵەکانیان مناڵەکە بۆ ئەوەی کە تۆ ناتێ باش بێت سپێنێ ئەگەر بڵێ وەڵا ئێستا ئاو ئیهمالەکەی کە گەورە بوو بۆ تۆ ئەبێتە بارێکی قورس و دوای ئەوە ئەوەی پرسینەوەی هەیە لەلای خوای گەورە. لە ڕووی ئینسانیشە بخە بیخە ئەو لاوە ئەوە مناڵە ئەبێت تۆ ئەرکە لەسەر شانە کە بە جوانترین شێوە پەروەردەی بکەیت ئەوە خێر ناکەی خۆشە ئەگەر هەر لایەنێکی پەیوەندیدار هەر لە لایەنێک لە خزمان لە کەسوکار هاوکارە بن بەڵام کە نەشبوون ئەبێت تۆ ئەتیمەت خەیتە سەر نەفسی خۆت خۆشە هاوکارە بن خۆشە کە نەشبوون دەسەڵات نییە باشە بەڵام من ئەرکی سەرشانی خۆم نایخەمە سەرشانی تۆ چکە ئەو مناڵی خۆمە ئەبێ من بە هەموو شێوێک هەوڵ بەم چی شتێک باشە بۆ مناڵەکەم بیکەم قورسە ئۆتیزم زۆر زەحمەتە ئەمڕۆ جۆرێکە و بانی جۆرێکی ترە باشە بەڵام یەک تۆز تەکنیک بەکار بێنە لەگەڵ ئاستی زانیاری زۆر بەرزکەرەوە بخوێنەوە بگەڕە بزانە تێکەڵ تێکەڵی مناڵەکەی خۆ بە کە تێکەڵی بووی بڕوا ئەکەی کە لێ لێی تێگەشتی هەنێ تەکنیک هەیە بەکاری بێنە بۆ مناڵەکە و هەم خۆت ئیسراحەتەکەی هەم مناڵەکەشە. زۆر تەواوە با بچمە لای کاکە شەهرام کاکە شەهرام دایکت باسی ئەوەی کرد کی ئەگەر بۆ نمونە لەو بۆ کاکە کە لە ماڵەدا هەیە باشە کاک شاڵاو تێبگەی کە حەزی بە چییە و بە چ شتێک ناڕەحەت دەبێ یعنی هەم تۆ هەم ئێوە هەمیش ئەو ئیسراحەت دەکەن حەزی بە چ شتێک هەیە بە تایبەتی دەنگ بۆ چوونە دەرەوە و شتی وا حەزی بە چ شتێکی لەگەڵ چ شتێک زۆر مرتاحە وەڵای هەموو جارێ چیم بۆ میوانی بەڵێ داوای کەفەرەکە یۆکر موبایل حەزی لەوەکە حەزی لەوەیە زۆر باشە بەڵام دەبێت زۆر کەم بێ وایە بە تایبەتی مامۆستا و من باسی خواردنی تەندروستمان کرد ینی جارجارە لەوانەیە گرفتێک نەبێ بەڵام بەردەوام بەکارهێنانی مک بەردەوام ڕێنمایی خێزانەکان دەکەین بە تایبەتی fast food خواردنی دەرەوە ئەو خواردنانەی کە سوورکردنەوە چەوری و ئەو شتانەی تێدا زۆر زۆر ئێمە ئێمە ساردی و شیرینی و چپس و ئەمانەمان نییە الحمدلله بەس چێشت زیاتر یاپراخ و برنجی سوور و مریشک و تۆ زۆر حەزی لە یاپراخە یاپراخمان هەبێ ترێ بێت تایبەت بەس بۆ ئەو دوو مەنزەڵەکەمی کە مەسەلا زۆر هەڵێ حەد لەوەی باشتر نابێ خواردنەکە پەتاتەی کوڵاو و سنی مریشک بۆی سوور ئەکەمەوە و زۆر تەواو تکەی مریشک ئەمانە ئەخوا ئیتر نان و ماست کولێرە و ماست ئەمانەش ئەخوا ئەوانەش دەخوا ئەخوا بەس نابێ. مامۆستا با بۆ باسی ئەوە بکەین باسی ئەوەمان کرد کە چی پێویستە حکومەت بیکە کە هیچی نەکردو ینی لە بناغەوە ئەو شتە وەستێندراوە نەک بڵێ وڵا هیوایەک هەیە و وەستێندراوە و یان بۆ داهاتوو باش دەبێ یانی ئێمە داهاتووشمان لێ دیار نییە بەڵام تۆ وەکو دایکێک دیسان وەکو دایکی گەنجێکی ئۆتیزم چ شتێکی ناو کۆمەڵگا چ شتێکی ناو تاکەکانی کۆمەڵگا نیگەرانی کردووی لەگەڵ ئەوەشدا ئاواتە خوازی کە تۆ دایکێکی ئەو نیگەرانیانەت ڕووبەڕوو بۆتەوە بەڵام دایکێک لەمەو دوا کە منداڵێکی ئۆتیزمی هەبێت ئەو گرفتانەی توش نەبێت. یەکەم شت ئەوەیە کە مەسەلەن هەنێک کەسێ ئەچیتە شوێنێک مناڵەکە جۆرێک ئەم مامەڵاکە هەمووی سێرتەکە من بۆم ئاسایی بۆتەوە بەڵام زۆر خێزانەکە ئازان پێیان ناخۆشە یان قسەی خەڵک بۆ نمونە هەیەڵێ وەش تخواوە باش نەبوو یان هەنێک کەسێ پێیان ئەمە شێتن چەند جار من ڕەفیقم هەیە ئەڵێ شەڕم کردووە لەگەڵ خەڵکی ترا ئێمە بۆ چۆن ئەوە کەی شێتە ئەوە ئاستێکی زیرەکی هەیە گەر ئیشی لەسەر کرێ عەبقەری دەرەچێت باشە شێتی شێت ئەوە ئەوزانێت ها وە دوای ئەوە بیرم نەبوو لەو قانونی کە باسمان کرد لە قانونی 22 ئەڵێت خاوەندەست تایبەت وەکو بڵێین ها دەرونی دەرونی نییە ئۆتیزم ئۆتیزم جیاوازیە هیچ حاڵەتی دەرونی نییە قسە باسی خەڵک ئەگەر تۆ گوێشی بیتی ناخۆشە بەڵام هەنێک کەسێ ناتوانێت بڵێ وەڵامی گوێی پێ نایە هەنێ جار خۆشم پێم ناخۆش بووە پرسیارکردنەوە بۆ قسە ناکە ئەو بۆ وای کرد ئەوە وەڵی من بووە ینی نەفەر بووە قسەی وا ناخۆشی کردووە سێ شەو سێ ڕۆژ پێی تلاومەتەوە پێی تلاومەتەوە وتم باشە بۆ تێ ناگە کە من ئەم مناڵی من ئاوا حاڵەتەکەیەتی بۆ وا قبوڵم ناکە قبوڵکردن زۆر مهمە ئەو خۆی نییەتی ئیتر وا زانێت تۆ کەمتەرخەم بووی کاکە تۆ نیتە تۆ ئەگەر بزانی من چیم چەشتووە بە چەند قۆناغ تێپەڕیوم ئەم قسەیە مەکە باش ئەزانی بیکە نازانی مەیڵێ من نەهاتووم بڵێم داوای هاوکاری تۆ بکەم وایە کە من هیچم بە تۆ هیچ ئەرکێکم بەسەر تۆوە نییە مەڵێ قسەی ناخۆشم پێ مەڵێ بەس هەنێ خێزانی ژەیە هەیە گەنجە تازە زەواجیان کردووە مناڵەکەی خوانە کردە ئاوا زەحمەتە بۆ ئەو تەجروبەی نەبووە باشە یان هەیە بە تەمەنە کاکە گیان دوای ئەم هەموو ساڵە مناڵێکی نازانێ بەخێوی کە نازانێ کاکە خوا عیب نییە بەڵام ئەمە ئەگەر ژنێکی کۆمەڵایەتی لە کاروباری کۆمەڵاتی خێزانیمان هەبێ سەردانی خێزانەکان کا و لەگەڵ ڕاوێژی کۆمەڵاتی هەبێ بچنە ماڵەکان و دڵخۆشیان بن و کۆمەڵی بابەتیان بۆ بکەن ئەم کێشانەمان زۆر زۆر بە ئەنی وەڵا شتەکە زۆر ئاسانە بەڵام پێویستی بە ئیشکردنێکی وردە وردە وایە بەڵام نەیکەن زۆر زۆر تەواو. ئەوەیە من ئەڵێم هەر کەسە بوارەکەی ئەگەر دڵسۆزی تیا بوو ئیشەکە سەرکەوتوو نابێ مامۆستا زۆر گیان تەواو. ها؟ بێگومان. من پیشەی هەڵەبژێرم ئەگەر خۆش ئیش پیشەکە بۆ خاتر مەعاشێک بێ یان بۆ پۆستێک بێ سەرکەوتوو نابم و ئیستیفادەش ناکەم بە کۆمەڵگەکەم ئەگەر من ئیشەکەم خۆش ویست بەبێ ئەوەی بیر لە ئەوانە بکەم ئەوانەی بڕواکەی هەم سەرکەوتوو ئەبم هەم جێدەستیشم دیاری ئەبێ ئێمە وا خۆت ئەزانی کۆمەڵگەی ئێمە لەگەڵ ڕێزم وا پەروەردە نەکراین و هەرواش هاتووین بۆیە ئێستا ئەوە حاڵمانە. مامۆستا گیان تۆ ئەگەر وەکو دایکێک ئەزموونت لە ژیانکردنی کاکە شاڵاو بینیوە چ پەیامێکت هەیە چ ناڕەحەتیەک تۆ چەشتووتە پێت خۆشە خێزانەکان بۆ ناڕەحەتیدا نەڕۆن؟ یەکەم شت بیر لە قسەی خەڵک نەکەنەوە دووەم شت کێشە خێزانەکە ئەمە من لەخوا بەزیابێت تاسێک هاوسەرم زۆر زۆر سەپۆرتی کردم دایکم بە هەمان شێ چاوی ماچەکەم لێرە دایکم زۆر لەگەڵ مابووە ماڵە خەزورانم بەڕاستی من مناڵم لای هێوەشنم دانا چوومەتە ناو بازار خزمەتی مناڵەکەمی کرد و یانی کرد و هەمووی هاوکارمان بوون لەبەرەوەڵم قسەی جارێ واز لە قسەی خەڵک بێنن کاتەکانیان بە فیڕۆنیان ئەم کاتە زۆر بەنرخە یەک یەک ئەڵێم التزامیان هەبێ بە کاتەوە بەرنامەڕێزی بکەن بۆ ڕۆژ ئەنی ئەمڕۆ بەتەمای چی بکەی بەرنامەی بۆ دانێ خود بە خود شتەکان ئێتە دەست حەقی نەم مناڵەکەتە خۆی نەم نەحەقی خۆشتە خۆی ئەمە دوو سیستمی خواردن هەوڵبن خواردنی تەندروست قەی ناکە نایخوات ئەزانم کە نایخوا بەڵام فێرە بێت کە برسیت کرد بەخوا ئیخوات پەتاتەی تاقی کەرە بزانە پەتاتە ئەکا ئەخوا مریشکەکە ئەخوا بەڵام مەڵێ جپسەکە بەخوا خۆی ئەچێ هێنێ لەو شوێنانە دوورکەوە لەو کە دائیم مارکێتی تایە مەجبور ئیجباری من ئێستا لە گاردن ستی باشە خوارەوە مارکێتی تایە باخەکە زۆر خۆشە بەڵام من ئەزانم ئەگە بچمە خوارەوە شاڵەو ئەمبا بەزۆر بۆ مارکێتەکە جاری وا بۆ شتەکانمان کڕی بزانین چیمان کردووە ئەم چۆ جوتیەوە بۆ دوکانەکە بە دزیەوە بەس لەبەر خاتری کە نەیخوا ئێستا کێشیشی مقاومی ئەنسۆلینی بەرزە و کێشی زۆرە دەمێ کێشی دابەزی دەمێ بەرزە بێتەوە لەبەرەوە کە تۆ خواردنەکەت باش بوو زووش ئەخەوێ مەساج کردنمان هەیە شەوان پێش خەوتن بیشۆرە جوان مەساجی قاچی بە پشتی بە هەمووی چارەسەر بۆ ئەو مناڵانی تۆ حەویتەوە لەگەڵیا باشە بیکە بە بەرنامەڕێزی ئینجا دەوروبەرەکەت ئەو کەسانەی کە بۆ تۆ باش نین تێکەڵیان نابن ئەگەر کەسانێک کە تێکەڵم کە ئیسیفادەی هەبێ بۆ مناڵەکەم بۆ خۆم سوودی هەبێ وایە ئەوڵا سەردانی خزمانیش ئەکەین سەیرانیش ئەچین حەفلەش ئەچین حەسەب توانای مناڵەکەم و خۆم وەڵی ئەونە ئاسانیشە نەبێتەوە ئەنجا ئەبێ ژن و مێرد هاوکاری یەک بن ئەو کێشە کۆمەڵاتەکەن خەنە ئەو لاوە ئەم باوک و دایکە ئەمە مناڵی خۆیانە گوناحە یان دایکەکە ئیهمال بێ یان باوکەکە هەنێک کەس هەنێک خێزان بۆ جیابوونەتەوە ئەم مەسئولیاتە ناخە لەسەر شانیان ئەی بابە بۆ ئێ ئەو ناوە تاوانی چییە لێپرسینەوەی هەیە لەسەر ئەو بابەتە لەبەرەوە کێشە خێزانەکان خەنە ئەو لاوە ژینگەیەکی تەندروست و لەبار دانێن بۆ مناڵەکە بە بڕوای من هەرچەند ئەوە هەموو ئیشەکان نییە بەڵام ئێمە ئەتوانین هەنێ باری قورسی سەرشامان کەم بکەینەوە. هەر زۆر باش دەستکان خۆش بێ کاکە شەهرام تۆ وەکو برایەک کە بەردەوام پاڵپشتی برایەکێتی کە گەنجێکی جوانی ئۆتیزمە پەیامت چییە بۆ خوشک و بۆ ئەو خوشک و برایانەی کە کەسێک لە ماڵەکەیاندا ئۆتیزمە پەیامەکەت چیە بۆیان؟ وەڵی هیوادارم ئەو کسانە کە خوشکی برانی هەیە ئۆتیزمە هیوادارم کە پشتگیری گەن یا کە یاری گەڵیان کە یاریازی پێکە یەک تۆس بگەڕێنێ شتی بۆ یەکڕێ وانەی پێی بن خۆشیان بوون لە دڵەوە نیە؟ ئەرێ وەڵا باش هیوادارم ئەو پشتگیری ڕووبا. هەردەم هەبن یاڕەبی. سلامەت بی مامۆستا دەستان گیان خۆش بێت. سوپاس بۆ پەیامە جوانەکانت دەستان ئاوات ساغ خوازم بێت. ئەو پەیامە ئێمە لە دڵەوە پێشکەشمان کردو ئیشەڵا بگە بە دڵەکان ئیشەڵا دەستان دەستەکانت خۆش خۆش بێت بێ یاخوا سەرکەوتوو بن یاخوا سەلامەت بن قوربانم دنیایەک خۆشحاڵ مەمنون مامۆستا خوا گیان سەلامەت تاکە زۆر سەلامەت سوپاس. بی ئیشەڵا. بینەرانی بەڕێز لە کۆتاییدا گەشتینە ئەوەی کە ئۆتیزم کە هەندێک کەس بە کێشە باسی دەکا ئێمە دەڵێین بۆ دایک ئۆتیزم بۆ ئێمە کە تێگەیشتن خودی ئۆتیزم چییە خۆشەویستیەکی نەبڕاوە و سنوور و سۆزێکی بەردەوامە. ئاواتەخوازم کە ئێمە وەکو تاکانی کۆمەڵگا هۆشیارێکی تەواومان هەبێت سەبارەت بەوەی کە ئۆتیزم چییە و نیشانەکانی چین تاوەکو بتوانین هاوکاری ئەو خێزانانە بکەن کە هۆشیاریەکی تەواوەتیان نییە. سوپاس بۆ ماندووبوونی ئەم خێزانە سوپاس بۆ ئەو خۆشەویستیە نەبڕاوەیەی کە پێشکەشی کوڕەکەیانیان کردووە. سوپاس بۆ نەخۆشخانەی بەخشین بۆ دابینکردنی شوێنەکە، سوپاس بۆ ئێوەی بینەر، سوپاس بۆ هاوکارانم. تا بەرنامەیەکی تر لەگەڵتاندا دەبم، شاد و بەختەوەر بن، خواتان لەگەڵ.